تنی ناوچەکانیان لە هەڕەشوومە ترسی تیرۆریستانی داعش بەرز نرخاندو تاکیدیان کردەوە هێزەکانی پێشمەرگا بێ جیاوازی بەرگری لە سەرجەم ئاین و پێکاتەکان دەکەن و ڕێگە نادەن ناحەزان و دوژمنان خاکی نیشتیمان گڵاو بکەن. ئەرۆک فەرماندەکانی پێشمەرگەش تاکید دەکەنەوە خۆشەویستی و بامەکی و خۆڕاگری خەڵکی کەرکووک هێندەی دیکەوریان پێدەبەخشێت و سوورتریان دەکات لەسەر جێبەجێکردنی ئەرکە پیرۆزەکەیان کە پاراستنی خاک و خەڵکی کوردستانە. جەنگی دژ بە تیرۆر سەرەڕای ئەو کاولکاریە و ماڵوێرانەی خستووەتەوە، بەڵام جارێکی دیکە وەک سەردەمی خەباتی شاخ پێشمەرگە و کۆمەڵانی خەڵکی ئاوێتە یەکتر کردووە. پێشمەرگا لە سەرەتای دامەزراندنیەوە یەکێک لە ئەرکە پیرۆزەکانی پاراستنی خەڵک و خاکی کوردستان و کەلتور و زمان و مانەوەی ئەو پێکهاتەیە بووە. ئەو خۆشەویستیەی لە نێوان کوردستانیان و پێشمەرگەدا بەدی دەکرێت لە قارەمانێتی و خۆنەویستی پێشمەرگە سەرچاوەی گرتووە کە بوونە بە سنبولی ئازایەتی و خۆراگری. ئێمە وەکو عەشیرەتی کاگەیی دەستخۆشی لە هێزی پێشمەرگاکەین توانستی لەم ماوەیە ڕزگار بکا هەندێک دیکاکەی هەیە و هەموو عەرزەکانمان و هەموو دیکانمان ڕزگاریان کرد دەستپێکی. کەرکووکەوە ئامادەین وەکو هێزی پشتیوانی لەگەڵ پێشمەرگەیە بچینە سەنگەرەکانی شەڕەوە لەگەڵیان بینەوە حتا ئاخر نەفەس لەگەڵیان دەبین. بە بۆلەی ئەم سەرکەوتنە لەی دوایی پێشمەرگەی کوردستان کە توانیە سەرکەوتنی دێرین بە دەستبێنن لە کەرکووک و خواری و کەرکووک و لە داقۆق و هەروەها بە سەرکەوتنەکانیان توانیان ئەملی ناوچەی کاکەی بپارێزن و سەتەها دۆلمی کاکەی بگەڕێتەوە بۆ عەشیرەتی کاکەی. مەبەستیش یەکەم بۆ ئەوەی پێشمەرگە ڕێز لێنانێکە لە پێشمەرگە و سەرکردەکانی و ئەو تەسحیانەیە کە داویان لە هەرێم. فەرماندەکانی پێشمەرگەش تاکید دەکەنەوە پێشگیری و خۆڕاگری و بە ئەمەکی و خۆشەویستی خەڵکی کەرکووک بۆ پێشمەرگا هێندەی دیکە وریان پێدەبەخشێت و لەسەر جێبەجێکردنی ئەرکە پیرۆزەکەی سەرشانیان سوورتریان دەکات کە ئەویش پاراستنی کوردستان و دەستکەوتەکانیەتی. کە هێزی پێشمەرگەی کوردستان هەموو کاتێک خەباتی کردووە بۆ پارێزگاریکردنی خاکەکەی و جەماوەرەکەشی ئەم ڕاستەی لا دروست بووە بۆیە لە سەرەتای شۆڕشەوە تاکو گەیشتین بە ئەمڕۆ ئەم پشتگیری هەر بەردەوامە و ئێشتر زیاتر و زیاتر لەم هاتنی داعش و زیاتر هەستکردن بە مەترسی دۆخەکە ئەوە نیتر ئێستا هێزی پێشمەرگەی کوردستان لە لای خەڵکی کوردستان خۆشەویستتر بووە و ئەم کۆبوونەوە و وەزعی کە ئەم ڕۆژەی بینن لە شاری کەرکووکە لەلایەن خزمانی کاکەیەوە کە هێزی پێشمەرگەیان بانگێشت کردووەم بۆ دڵسۆزی دەربڕینی خۆیان بەرامبەر بە هێزی پێشمەرگەی کوردستان. ئێمە کە ئەم عەشیرەتانە بەم شێوازە لە پشت ئێمە بن بە هەموو شێوازێک چی لە ڕووی کەلوپەلەوە چی لە ڕووی خواردنەوە چی بەڕاستی وەکو هێزی پشتگیری سەنگەرەکان لەگەڵمانان بە هەموو شێوازێک ئەوان هاوکاری پێشمەرگەن سوپاسیانەکەین. بەڕاستی بە سوپاس ئێمە ناتوانین هاوکاری و دڵسۆزی ئەوان بدەینەوە بە کەلیمەیەک. پشتگیریکردنی هێزەکانی پێشمەرگە لەلایەن ئەم عەشیرەتانی ناوچەی کەرکووک و ناوچەی کوردستان بەگشتی زیاتر پێشمەرگە هانەدا و سوورە بێ لەسەر ئەوەی باشتر و زیاتر دیفاع لە خاکی کوردستان بکات. پێشمەرگا وەک هێزێکی نیشتیمانی جێی متمانەی کۆمەڵانی خەڵکی کوردستانن بە سەرجەم ڕەنگ و بیر و ئایدەلۆجیا جێجاکانیەوە لەگەڵ سەرهەلدانی هەڕەشەکانی داعشیش بۆ سەر خاکی کوردستان. پێشمەرگە جارێکی دیکە سەلماندیەوە کە شایستەی ئەو ڕێز و متمانەیەن تەنها خۆشەویستی خاک و نەتەوە والێ کردوون دەستبەرداری خۆشیەکانی ژیان ببن و دوژمنان لە خاکی کوردستان دوور بخەنەوە. حەمەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک. لە ڕۆژی زیانی پەرستاراندا کارمەندانی تەندروستی کە فریو سەندیکای پەرستاران